بەڵێ چیا سڵام عەرزەکەم دەرخزمەتان هەمیشە گەرەکمە لە خۆشیاون من ئەمشەو تەنکەرێک لە بەردەم تونێلی دەربەندیخان گڕی گرت بۆیە هاتم بۆ ڕووماڵی ئەو ڕووداوەی کە لە بەردەم تونێلی دەربەندیخاندا بوو ئەمشەویش مامەوە تەنکەرەکە تەنکەرێکی ئێرانی بوو کە سووتەمەنی جۆری نەفتای هەڵگرتبوو، لەبەردەم تونێلی دەربەندیخاندا وەرگڕا، دواتر گڕی گرت و دەستبەجێ شۆفێرەکەشی لەوێدا گیانی لەدەستدا و تەنانەت هیچ بەشێک لە جەستەی نەمابوو، تەنها هەندێک لە ئێسک و پروسکەکە نەبێ. و سەبارەت بە بەنداوی دەربەندیخانیش لە ئەمساڵدا بە وتەی بەڕێوەبەری بەنداوی دەربەندیخان هەشت مەتر و سی سانتیم لە ساڵی پار ئاستی ئاوەکە بەرزتر بۆتەوە و ئەمساڵ لە ئەمساڵدا نۆ مەتر و نیو بەنداوی دەربەندیخان ئاوی تێهاتووە و تاکو ئێستا 16 مەتر و نیو ئاستی ئاوی بەنداوی دەربەندیخان ماوە تەواو پڕ بوێتەوە کە بە گوێرەی ئەو پێوەرانەی کە بەنداوی دەربەندیخان هەیەتی زیاتر لە سێ ملیار مەتر سێجا ئاو لە بەنداوەکەدا دەتوانرێت گل بدرێتەوە و سەبارەت بە کەشوهەوای دەربەندیخانیش لە ئێستادا پلەکانی گەرما نزیکی دوو پلەی سیلیزیە و کەشێکی ساردی هەیە و سەبارەت بە ڕێژەی بارانباریش لە ئەمساڵ لە دەربەندیخان 420 ملیم باران باریوە. من ئێستا لە یەکێک لە گەڕەکەکانی دەربەندیخانم، گەڕەکی سەلیم پیریک، ئەوەی کە دەیبینن ئەگەر وێنەگرەکەم هاوکار بێ ئەمە سۆندەی ماڵانە کە بۆ ئاوی خواردنەوە بەکاریێنن جا ئەم سۆندانە هەرەکێ و بۆ خۆی ڕایکێشەوە هەر لەسەر ئەرکی خۆیان جا چیا کوڕمەیە و سۆندەی خۆی جیا بکاتەوە لێرە ئەوە چیا من هەر مەیلێکم لە هەڵەبجە ماوە سەبارەت بە هەواڵ و زانیاریەکانی هەڵەبجە ئەمڕۆ کاتژمێر دوو لە هۆڵی کازیوە سیمینارێک ساز دەکرێت بۆ بەرەنگاربوونەوەی توندوتیژی ژنان چۆنێتی بەرەنگاربوونەوەی توندوتیژی ژنان لە ماوەی ئەو شانزە ڕۆژەی کە ڕێکخراوەکانی ئەو ناوچەیە سازیان دابوو بۆ هەڵمەتی بەرەنگاربوونەوەی توندوتیژی ژنان و هەر ئەمڕۆ کاتژمێر سێ گردبوونەوەیەک لە ناوبازاڕی هەڵەبجە ساز دەکرێت سەبارەت بە ساڵیادی کوشتنی سەردە کاوە گەرمیانی ڕۆژنامەنووس و سەبارەت بە ئاوارەکانی سنووری پارێزگای هەڵەبجە ئاوارە عەرەبەکان بەڕێوەبەرایەتی کۆچ و کۆچبەرانی سلێمانی سەر بە حکوومەتی عێراقی سووتەمەنی بەسەر سەرجەم ئاوارەکانی ئەو ناوچەدا دابەشکرد لە کاتێکدایە کە هاوڵاتیانی سنووری پارێزگای هەڵەبجە ئەوانەی کە نیشتەجێ بوون تاکو ئێستا بەشە سووتەمەنیان وەرنەگرتووە ئەمە هەواڵ و زانیاریەکانی ئەمڕۆ بوو لە دەربەندیخان و هەڵەبجە. بەڵێ وریا حەمەکەریم پەیامنێرمان لە دەربەندیخانەوە سوپاس بۆ زانیاریەکان دەچمە لای.